بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. گەیشتن بە جەمعی التەکسیر. جەمعی تەکسیر، جەمع ئەو دیارە جەمع و تەکسیر، ئەمە دوو زوو حالەتمان هەیە. جەمعمان هەیە پێی دەگوترێت تەکسیر، جەمعشمان هەیە پێی دەگوترێت سالم. سالم ئەوەیە مفرەدەکەی کە دەکرێتە جەمع هەر وەکو خۆی دەمینێ، دەستکاری ناکرێت. بەڵام جەمعی تەکسیر کاتێک کە دەکەینە جەمع، مفرەدەکەی دەستکاری دەکرێتن، گۆڕانکاری بەسەردا دێ، بۆیە پێش دەگوترێت تەکسیر، یعنی شکاندن. بۆ نمونە وشەی صاحبمان هەیە، مفرەدە، صاد ئەلف حا با، کە دەکەینە جەمعی تەکسیر دەبتە ئەصحاب. چمان لەو زیاد کرد لە بدایەتی؟ هەمزەمان لەوە زیاد کرد، کەواتە گۆڕانکاری بەسەر مفرەدەکەی داهات. ڕەجولمان هەیە، بیکە جەمع تە ڕیجال، ئەمە ڕا و جیم و لاممان هەیە، بەڵام ئەلفێکمان لە پێش لامی زیاد کرد، بۆیە سوڕەی مفرەدەکەی چی لێ هات؟ شکێندرا. ئەوتە جار وەها دەبینی زیاد دەبی، جار وەها کەمتریش دەبی. بۆ نمونە مەدینە مفرەدە، بیکە جەمع دەبتە مدن، لە چاری دەبتە چەند؟ لە پێنجی دەبتە سێ، کەمتریش دەبێت، جا هەیە زیاد دەبێت. ئەوە هەر کاتێک سوڕەی مفرەد گۆڕانکاری بەسەردا هات، ئەوە پێی دەگوترێت جەمعی تەکسیر. هەر کاتێک سوڕەی مفرەد کە کردە جەمع وەکو خۆی ما، ئیضافەکە کەتە کۆتایی، جا چ واو و نون و یاء و نون ئەوە لە ڕەف لە مذەکەری، ئەلف و تائیش ئەوە لە مؤنثی، ئەوانە پێیان دەگوترێت سالم. ها هەر کاتێک سوڕەی مفرەد گۆڕا تەکسیرە، پێی دەگوترێت جەمع تەکسیر، شکاو. ئەوەش دوو زۆرمان هەیە سەرەکی، جموعی قلەمان هەیە، جموعی کثرەمان هەیە. جموعی قلە چار وەزنی هەیە، لە سێ تاوەکو 10، ئەوە جموعی قلەی پێ دەگوترێ. یعنی بۆ نمونە چار وەزنی، بۆ نمونە وەزنی ئەفعولمان هەیە، هەر اسمێکی جەمع لەسە وەزنی ئەفعول بوو، بۆ نمونە حاشاکم کەلب ئەکلوب، ئەکلوب لەسە وەزنی ئەفعولیە، یعنی عددیان دەکات چەند؟ لە سێ تاوەکو دەیە. بەڵام ئەگەر گوتمان کیلاب یعنی لە سێ ئیلا ما لا نهایە، حەدەدی تحدیدی دیارکراوی نییە. ئەوە جیاوازیەکەی حەز دەکەن. قلە لە سێ تاوەکو دەیە، کیثرە لە سێ تاکو ما لا نهایە، عەدەدەکەی دیار نییە، ئاگادار بن. لە سێ هەتا داوە جەمعی قلەیە. نووسرا وهو جموع تدل على أقل العدد، کەمترین ژمارە، من الثلاثة إلى العشرة، لە سێ تاوەکو دەیە. چار وەزنی هەیە، ئەو چار وەزنەی زەبت کەن، غێری ئەو چاری هەمووی کیثرە. یەکەم وەزن ئەفعولە، بۆ نمونە کەلب دەبتە ئەکلوب، سەهم دەبتە ئەسهوم، دەلو دەبتە ئەدلین، ضەبیون ئەضب ئەضبین، ئەوانە جەمعی ئەوەنە. عناق دەبتە ئەعنوق، ذراع دەبتە ئەذروع، یەمین دەبتە ئەی من. ئەیمەنیش هەیە، بەس ئەیمەن جیاوازە وەزنەکەی، ئاگادار بن. ئەفعالمان هەیە، ثوب دەبتە ئەثواب، سەیف دەبتە ئەسیاف. ئێستا کە تو ئەسیافت هەیە سیوفیشت هەیە، چیان قلێ چیان کیثڕەیە؟ سیوف کیثڕەیە چکە ئەو چار وەزنە نییە، بەڵام ئەسیاف ئەوجا تو ئەو شمشێرانەی کە لە لای تو عەدەدیان بۆ منە حەفت دانە بوو، شەش دانە بوو، لەدەی کەمترە یان نا؟ ئەتو پێی نایبرێ سیوف، هذه سیوفنا، درێ ئەسیاف. بەڵام ئەدی ئەگەر لە دەی زیاتر بوو سیوفی بەکار بێنە. ئەجا عەرەب دائیمە لە شتانە دەقیق بوون، ئاگادار بن. ئەگەر ژمارەکە لە سێ تاوەکو دەی بە کەمتر بە لەو ژمارەی جموعی قلیان بەکارهێنە، ئەگەر لە دەی زیاتر بە جموعی کثریان بەکارهێنە. بۆ من حزب دەتە چێ؟ ئەحزاب، صلب ئەصلاب، جەمەل ئەجمال، فەرخ ئەفراخ. هەروەها وەزنی سێم پێ دەگوترێ ئەفعیلەتون، ئەف عیلەتون. بۆ نمونە طعام دەبتە ئەطعیمە، خیمار ئەخمیرە، ڕەغیف، ڕەغیف یعنی سەمون، ڕەغیف و خوبزین یعنی نانێک، سەمونێک لە نان. ئەرغیفە، عمود، ئەعمیدە. ئەگەر لە سێش لە دەش بەسەر درێ عمود. حتا دەی. ئەگەر بۆ منە ژمارەی ئەو عمودانە لە پێش چاوت کە ژماردەتە تاوەکو دەی بوو دەرێ ئەعمیدە، ئەدی ئەگەر 11 بوو عماد. باشە برایان ئەگە زیاتر بوو. وەزنی چارەم پێ دەگوترێ فعلەتون، ئەوەش بۆ نمونە سەبی صبیە، بەڵام دەکە زۆرتر بوون صبیانە. جەلیل. جلە، فتى، فتیە، جار، جیرە. مامۆستا لەسەر ئەو ئەساسەش ئەوە بەکار هاتیە لە بۆ اصحاب الکهف انهم فتیە لە خوار دەینە لە دەی کەمترن کێشە هەیە لەسەر عەدەدەکەی. وەڵاهی ئەزم خۆی کێشەکە لە ژمارەکانە ژمارەکانیش والله اعلم بەس خوای گەورە چکە دەفەرمی ڕەجمن بالغیبی هەرچی قسەی کردی هەمووی هەمووی ڕەجمن بالغیب هەموو وەکو دەرێ جوانە تا وایە خی گەورە وشەی فتەی بەکاریانی هەتا وەکو دەینە لە دەی کەمتر زیاتر لە سێ هەتا ئەوەن دەژمارەکە خوانە کەس نازانێت. شێخ شیخە ئەو گەر عددی شێخەکان لێ دانیش بوون هەتا دەبن بەزەگە زۆر بوون تەشی خەوجارە. ئەوە ئەو چار وەزنەی ئەنگۆ لەبەری بکەن ئەوە جموعی قلەیە یەکەمیان چ بوو؟ أفعل. دووەمیان أفعال. أفعلة فعلة. ئەو چار وەزنەی بزانە ئەوە جموعی قلە باقی تر هەر هەمووی کیثڕەیە ئاه بۆ نمونە فعل أحمر حمراء دەبتە چ؟ حمر. حمر. ئێ أغر غراء غر. أسود سوداء سود. أبيض بيضاء بيض. ئەوە عددیان إلى ما لا نهاية ئاگادار بن. باشە برایان فعولمان هەیە عمود دەبتە عمود. عمادمان هەیە عمودیشمان هەیە ئاگادار بن. ئێ شەکور شکور. شکور دەبتە شکور. ئێ بۆ نمونە ڕەغیف ڕوغف. ئێستا لەوێ ئەرغیفەمان هەبوو ئەگەر عددیان هەتا دەبوو بەڵام ئەگەر لە زیاتر بوو دەبتە ڕوغف. ڕوغف زیاتر. وەزنی سێم فعلمان هەیە. غرفە دەبتە چ؟ غرف. چارەمیان فعلمان هەیە بۆ نمونە فرقە دەبتە چ؟ فرق. فعالمان هەیە وەکو کەعب دەبتە چ؟ کیعاب. حەوض دەبتە حیاض. هەروەها نەعجەمان هەیە دەبتە چ؟ نیعاج. جەمەلمان هەیە دەبتە چ؟ جیمال. ئەوە هەمووی ئاگادار بنەوە. ئێ ئێ ڕەقەبە دەبتە ڕقەبەوە هەموو لەسەر وەزنی فعالە هەمووی لەسەر وەزنی فعال. بچینە سەر شەشەمیان پێ دەگوترێ فعول لاپەڕە 136 بۆ منە کەعب بۆ چ؟ كعوب. بەڵام کعابیشمان هەبوو ها تەماشا هەردوو وەزنی هەردووش هەر جەمعی تەکسیرە هەردووش کثرەنە وەکو مانا یەک مانا یعنی ئەوە نییە برێ دیلالەی کیعاب و بۆ من لەوێ کیعاب و لێرەش كعوب ببرێ وڵا ئەو جەمعە ناچوو هەردوو جەمعی کثرەیە کەیفی خۆتە هیچیان باوەدا ینی مشکاتان نییە لە ئەوە. هەروە هەفتەمیان فعلمان هەیە. بۆ منە ضارب دەبتە ضرب صائم صوم. آه. هەشتەمیان فعالمان هەیە. قاری دەبتە چ؟ قراء زائر زوار. حكيم حكام حفيظ. بس ئەوە من الشواذ ئاگادار بن. آه. فعلمان هەیە. كافر دەبتە چ؟ كفر. بەڵام كفارشمان هەیە ها؟ هكذا. جاهل جهلة. جهلاء هەیە ها؟ إيه. هەروەها وزنی فعلة. غازین دەبتە غزاد. قاضین قضاد. فعلەمان هەیە وەزنی یازدەم. کوز کیوەزە. قۆرت قیڕەتە. آه. قۆرت ئەوە گوارەی پێ دەگوترێت ئەو زێڕێکەوە بە ئەوی دەکرێت. گوارەی پێ دەگوترێت گوارەیە. کوز یعنی گۆزە گۆزەی کوردی لە کوزی هاتیە کوز گۆزەیە بەخۆی. آه. ئەوە فیعلەیە. دوازدەمیان فعلایە. قەتیل کوژراوێک ئەگەر لێرە هەبی بەڵام ئەگەر زۆر بن دەرێ قەتلە. صريع صرعى. كأنهم أعجاز أو تدري؟ نعم الصرعى من هي القرآن. ها؟ كأنهم أعجاز لا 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 صرعى ما شيء صرعى بكارديني صرعني الموت. بريح صرصر عات. آه. جريح جمع كيتيا جرحى أسير أسرى. وزن سيام في قلت فعلا حجل حجلة حجل تيريكا. ضربان ضربة أو حيوانيكا. سارميان فعلاء كريم دبتا كرماء سميع سماع حليف حلفاء. خليفة خلفاء. خليفة خلفاء. جوانا. اه. پازدەمیان. ئەفعیلا شەدیدمان هەیە دەبێتە چ؟ أشداء صحيح أصحاء تقي أتقياء نبي أنبياء صديقش دەبتە أصدقاء. شازدەمیان فعلانمان هەیە سەڕوت دەبتە سیردان ئەوە تەیرێکە لە چێشکە گەورەترە. جوعل دەبتە جعلان ئەوەش حیوان کەل خنفساء. ئه وەزنی حەفدەمیان پێ دەگوترێ فعلان. عبد دەبتە چ؟ عبدان. ظهر ظهران. ذكر ذكران. حمل حملان. هەروەها فەواعیلمان هەیە حائط دەبتە حائط حوائط. حاجز طابع طوابع. هەروەها نۆزدەمیان پێ دەگوترێ فعالە سەحرا دەبتە چ؟ سەحارە. ذفرە ظفارە. حبلە حبلە تە حەبالە. خونثە خەناثە. هەروەها بیستەمیان فعالە سکرانمان هەیە سەکرانمان هەتە چ؟ سکارە. وما هم بسكارى ولكن عذاب الله ها خو ئەمان پارێز. ئه سەکران سوکارە سەکرا سوکارە هەردووچیان هەم لە بۆ سەکرای هەم لە بۆ سەکرانیش. 21 فعالی حذریە دەبتە حەذاری سعلا دەبتە سەعالی حەنبەتی دەبتە حەباتی سەحرا سەحاری چاکە چەند چەند وەزنی هەبوو سەحرا هەمووش لە جەمعی کیسرەنە. کورسی فعالی دەبتە کەراسی. قومەری قومەری تەیرێکەویش ها ئێ قومری. ئینسان دەبتە ئوناسی ئەناسی ئەناسی ببورن ئینسان دەبتە ئەناسی. سەحرا دەبتە سەحاری. تەماشا سەحرا چەند وەزنی هەبوو ئێستا ئەگەر جەمعەکەی دەوانێت چار پێنجێکی دەبین و هەموو هەر جەمعن. لەبەرئەوەی عەرەب زۆر بەکاریان هێنا قەوایلەکان زۆر بوون هەر یەکەو بە پێی لەهجە و لەقەب و بە پێی شوێنی خۆیانە. 23 پێ دەگوترێ فعائیل بۆ منە صحیفەمان هێتە چ؟ صحائف. سەفینە سەفائل. شیمال شەمائل. عمامە دەبتە عەمائیم ها؟ ئێ فعالیلمان هەیە جەعفەر دەبتە جەعافیر. دیرهەم دەبتە دراهم معدودە ئەوەی یوسف عەلەیهی السلام. جەوهەر جەواهر. مەسجد مەساجد. هەروەها سەفەرجەل دەبتە سەفاریج. فەرەزدەق فەرازید. تەماشا لە ئاخیرەکانیان لامەکان و قافەکان حەزف کران ها کەمتر کرانەوە. هەروەها ما ما يشبه فعالیلمان هەیە ئەفضل دەبتە چ؟ ئەفاضیل ئەکبەر ئەکابر. سەیڕەف سەعرف. ئەوەش بەرامبەریشان جموع ئوخرا ئەوە مؤلف هەر تحدیدی هەر نەکردیا ئەوە هەموو جەمعی هەیە ئاگادار بن. پێویست ناکەم ئیشارە بە هەمووان بکەین ئەو بە خۆتان ئینشاءاللە سەیر کەن. لەبەرەوەی یعنی بە سەراحەت ئەگەر دەتانەوێ جەمع ئەگەر بتەوێ زەبتی کەی دەبێ بگەڕێتەوە سەر قاموس. چۆن دیلالەی کەلیمات دەبێ بگەڕێتەوە قاموس لە جەمعیش وایە. بڕۆ هەموو کتوبی معاجمەکان کاتێک کە سەیریان دەکەی کەلیمەیەک دێنن ئوسوڵەکەی دەنووسن ئوسوڵە ثلاثیەکەی كتب يكتب كتابة مەزەڕەکەی دەنووسن دوای هەروەها زۆربەشان تەبیعەتیان وایە ئیشارە بە جەمعەکان دەکەن. زۆربەی زۆریان جەمعەکانیش دەڵێن مەصدەر فعل ئەسڵەکەی دەرێ بابەکەی دەرێتن مەصدەرەکەی دەرێ و هەروەها جەمعەکەش دەرێ و هەروەها ئەگەر کەلیماتەکان دیلالاتیشان جیاواز بیتن هەر هەمووی ئیشارە پێ دەکاتن. یعنی کەواتە دەبی بگەڕێتەوە سەر قاموس معجەمی ئەگەر نەگەڕێتەوە سەرەوە ناتوانانی زەبتی کەیت. لاپەڕە 144 دەرێت فەرمێ زیادة التاء على الجمع. ئەو جارە هەندێک تامان دەچێتە سەر جەمع بەڵام لە بۆچی؟ یەکەمیان عیوەضێکە لە بۆ یائی نەسەب. بۆ نمونە ئەزاریقەمان هەیە مەسائلی ئەوەی نافعی کوڕی ئەزارق ئەوە فرقێک بوون لە خەواریج خۆی ئەزاریقیون بەس یاکەی حەزف دەکات چ لە بۆ دادەنێت تا تا ئەزاریقەتون. ئەشاعیثیمان هەبوو دەبۆچێ ئەشاعیثەتون. دووەمیان ئەو جارەی ئەو تا لە مقابلی چیا؟ لە مقابلی یائیە في أقصى الجموع. بۆ نمونە تۆ زەنادیقت هەیە زەنادیق یاکەی کە حەزف دەکەیت دەبێتە چێ؟ زەنادیقەتون. جەحاجیحمان هەبوو دەبێتە چێ؟ جەحاجیحەتون. هەروەها ئەو تا زیاد دەبێت لە بۆ تەئکیدی جەمعیە زۆری مەلائیکە. ئەو چەندن؟ زۆرن. حجارة خؤولة عمومة. هەروەها بە ناوی اسمی ئەعجەمیش بە دەنووسرێتن، ئەعجەمیان ناوەکە غەیری عەرەبینە. جەواریب بەتون، جەواریب قەبیلەیەک بوونە دەبتە چێ؟ جەواریبە. بەرابیر بەربەری، ئەوە قومی ئەمازیغی مەغریب ئێستا پێیان دەگوترێ بەرابی، لە وەخت خۆی بەراویرە بووە. بەربەری عیکرەمەی بەربەری مەولای ئیبن عەباس ڕەزای خوای لێ بێ خەڵکی وێ بووە. ماز تەیالیسا عینە ئەوەنە هەمووی کە اسمەکان جەمع ئەوەنە جەواری بوو بەرابر و تەیالیس ئەوە ئەعجەمینە عەرەب نینە. ئەو تەئانێ لە بۆ زیاد کراوە ئەوە چییە؟ دیلالەتەکەوە اسمانە ئەعجەمینە. هەروەها جەمعی جەمعیشمان هەیە، لەبەر ئێمە باسمان کرد گوتمان عەرەب وەکو ئێستا ئەو ژمارانەی نەبووە 100 ملیۆن و 200 ملیۆن و ملیار و تلیار و شریعە، جەمع جەمعیان هەبووە لە باتی جەمعەکەیان جەمعتر کردو بۆ ژمارەکە چ بی؟ زیاتر بیتر. ئەوەش سەیرکەن دوو پێوەری هەیە. ئەگەر کەلیمەکە یەکەم جار جەمع کرابێ بە مؤنەس، جەمعی مؤنەس جاری دووەم دەبتە چ؟ تەکسیر. ئەگەر جەمع کرابێ بە یەکەمیان بە تەکسیر جاری دووەم دەبتە مؤنەس. سەیرکەن صاحبة مفردە بیکە جەمع صاحبات، جەمعی مؤنەسی سالمە. کە دەکەیتە جەمع جەمع دەبتە جەمعی تەکسیر، دەبتە صواحب. صواحب. ئه چیان لە چیان زیاترن؟ سەواحیب ژمارەیان لە سەحیبات زیاتر ئاگادار بن. ئێ بیت جەمعەکەی چیە؟ بیوت جەمعی مذەک سالمە یان تەکسیرە؟ تەکسیرە کە دەکەیتە جەمع جەمع دەبتە چ؟ دەبتە جەمعی مؤنەسی سالم تە بیوتات. طریق دیسان تەکسیرە بیکە جەمع جەمع طرقات بە جەمعی مؤنثی سالم. رجل رجال بیکە جەمعی جەمع دەبتە جەمعی مؤنثی سالم. یعنی مانای ئەوە نییە سیفەتی ئافرەتیان تێدا غەڵەت تێمەکە، ئەوە تەنها جەمعەکەی لەفظەکەی. چکە گروپەکەی تازە قسە چیان کرد چیانی کردن. ئەو پێ دەگوترێ جەمعی جەمع. هەروە ئیسمی جەمعیشمانەیە. ئیسمی جەمع چییە؟ ئەو کەلیمانەی کەوا مفرەدەکەیان لە لەفزی خۆی نییە، مفرەدیان لە لەفزی خۆی نییە. چۆن قەومان هەیە، وشەی قەوم ئیسمی جەمعە، ئیسمی جەمعە. مفرەدی قەوم چییە؟ لە کوردەواری دەرێن کۆمەڵگا، مفرەدەکەی دەبێتە تاک. لە عەرەبی چیە؟ ڕەجول هەیە یان فەرد هەیە؟ ڕەجول ڕەجولی ئەگەر بکێ جەمعی چیەوە دەبێتە چێ؟ قەوم. یعنی کەواتە ئایا مفرەدەکە لەگەڵ لەفزەکە لە یەک لەفظ بوون دەگەر جەمعەکەی جیاوازە. نیساء چەندن؟ جەمعە، بەڵام ئیسمی جەمعە، جەمعی پێ ناگوترێ بە تەنیا ئاگادار بن. ئیسمی جەمع ها غەڵەت نەکەن. ئێ مفرەدی نیساء چیە؟ ئیمڕەئە. لە لەفظی خۆی بوو؟ لەفظی خۆی نییە. ئەوە پێی دەگوترێ ئیسم جەمع. ئیسمی جەمعیش دوو حالەتمان هەیە، ئیسمی جنسی ئیفرادیمان هەیە، ئیسمی جنسی جەمعیمان هەیە. ئیسمی جنسی ئیفرادی چیە؟ یعنی هەم لە بۆ جنس هەم لە بۆ فەرد بەکاردێ، هەردووچی. نیسا جەمعە، ئیسمی جەمعە پێی ناگوترێ جەمعە، ئیسمی جەمع. یعنی چی ئیسمی جەمع؟ یعنی ناوێکە کۆمەڵێکی زۆر لە ژێر خۆی ئافرەت دەگریتن. نیسا نا، مفرەدەکەی ئەگەر تاکێک بێت دەرێ ئیمڕا. ئیسمی جنسە وەکو جنس لە بۆ جنسەکەی بەکاردێ، وەکو فەردیش بەکاردێ. وەکو چی؟ دەرێ وهو اسم دال على الجنس صالح للقليل والكثير. بۆ نمونە لەبەن سەیرکەن بە ماست بە هەر هەمووی تا چ برێن شیر یان چ برێن ماست. بۆ منە مائی با بگرین، وشەی ما بە قەترەیەک دەگوترێ قەترەت ماء، بە بەحرێک بەحر ماء، نهر ماء، محیط من الماء. یا لە بۆ قەترەیەک تاوەکو زەریایە هەمووی چ بوو؟ هەموو هەرما. ئەجا ئەوە ئیسمی جنسە وەکو جنسی ئاوەکە، ئیفرادیشە، یعنی بە تاکەکانیش هەر پێ دەگوترێ ما. لەبەن شیر، قەترەیەک شیر بی، جامێک بی، تەشتێک بی، ها سەتڵێک بی، هەر یعنی هەمووی هەر چیا هەر لەبەنە. عسل، عسل هەنجین، قەترەیەک هەنجین بی و. شەڕغەیەکە چ پێ دەرنەوەی ها هەمووی هەر هەنجینە. هەوا هەوا نازم پێوەری هەوای بەس دەپیورێتن. عین هەمووی هەر هەوا زۆر و کەم هەر هەوایە یعنی هەم لە بۆ جەمعەکەی هەم لە بۆ تاکە شەی بێک یەک شت بەکاردێ بۆی پێ دەگوترێ ئیسمی جنس و ئیفرادیشە. دووەمیان ئیسمی جنسە بەڵام جەمعیە. چۆن؟ ئەوە تاکەکەی بە چ زیاد دەکرێت و بە دوو حالت یان بە یا یان بە تە. بۆ منە ڕۆم ڕۆم قومێکە بە هەموو تا بە هەموو قومەکە پێ دەگوترێت ڕۆم بەڵام ئەگە تاکێک بی لەو قومەی پێ دەگوترێت چ ڕۆمی ها زەنج قومەکە هەمووی زەنجگە بەڵام ئەگە تاکێک بی دەرێی زەنجی ئەو جارێ بە تا ئیجا دەکرێتەوە تەمەڕ تەمەڕ چیە خورما بەڵام ئەگە یەک دانە بوو تەمڕەتون شەژەڕ هەموو دارێک پێ دەگوترێت شەژەڕ بەڵام ئەگە دارێک بە تەنیا بوو پێ دەگوترێت شەجەڕەتون بەقەڕ بەقەڕەتون ئەوەی لە سوڕەی بەقەرە إن الله يأمركم أن تذبحوا یەک دانە بەس ئەگە بیگوتوە بەقەڕ بەبێتە هەمووی مشمول دەکە جنس بەنجی ئەجە بە یا و بەچ جیا دەکەنەوەە بە یا و بە تا ها شیجەر خۆی شەجەرم جرێ و نازانم شیجەر شیجەری پێ دەگرێ نازانم ئە دەچینە سەر پێنجەمیان پێ دەگوترێ النسب نسب یعنی دانە پاڵ ئەوەش بۆ نمونە چەند گۆڕانکاریەکی بەسەردا دێ یەکەم گۆڕانکاری گۆڕانکاریی لەفظیە بۆ منە تو وشەی ئەربیلت هەیە ئەربیل مدینەیەکە شارێکە ئەربیل شارە بەڵام ئەگەر کەسێک خەڵکی ئەم شارەی بی پێی دەگوترێت چێ ئەربیلیون ها سیرکەن چمان لە بۆ زیاد کرد یا ئێکی مشەدد و لامەکەشمان کردا کەسرە ئەربیلیون و هەروە لە کاتی ئیعراب ئاگادار بن ئیعتیبار بە لامەکەی دەکەن یان بە یائی مشەدەدەکە دەکەین؟ لە نەسەب ئیعتیبار بە یاکە دەکرێت یانی یاکە دەبتە کۆتایی نەک لامەکە ئاگادار بن باشە ئە دووەم شت تەغیر معنەوی تەغیر معنەوی حتمیە جاری یەکەم اسمی مەکان بوو ئەو جارێ بۆ اسمی چێ لە بۆ کەسێک بەکاردێ یان قەبیلە کورد کوردیون کە تو دەری کورد قەبیلەیە بەس کوردی لە بۆ فەردێک بکاردێ لە بۆ ئەو چێ ئەو قەبیلە ئیسلام ئیسلامی ئیسلام ئاینە بەڵام ئیسلامی فەردێکە لە لەو ئاینە ئە تەغیری حکومی حکومەکەشی گۆڕان بەکاردێ ئەو ئیسمە لە پاشە خۆی دێ ڕفع دەکاتن جا ڕەفعیەکە یان لەسەر فاعلیەت رفعه ما بعده على الفاعلية كالصفة المشبهة باسم الفاعل ئەوە لە نحو نازانم خوێندیتان نەتان خوێندوە لەوێ ئیشارەی پێ دەکرێتن شێوازەکانی چۆن دروست دەکرێ بۆ من ئەسمەکە ئاخیرەکەی تا ئەبوو مەکەتون چی پێوێ ئاخیری تای پێوێ ئەمە دێن کاتێک کە دەیکەینە کەسێک کە خەڵکی شاری مەکەبی پێ دەڵێن چی دەڵێن مەکیون بەسڕا بەسریون بەغداد بەغدادیون ئاگادار بن بەس خەڵ لەگە تای پێ بوو تاکە چ لێ دەکەین حەزف دەکەین فاتیمەتون فاطمی نسبەتە لە بۆ فاتیمە کچی پێغەمبەر صلی الله علیه وسلم و ڕەزای خوای لێ بێتن فاتیمە دووەمیان النسب الى آخره الف ئەدێگە آخری الف وەکو عصا دەتوانین بێن عصەوی هودا هودەوی یعنی کەواتە ئەلفەکان بوون بە چێ بوون بە واو ئەه نا ئەوە عسا ئەسلی واو بەس هودا ئەسلی یا ئاگادارە بەس هەردووچی دەبتە واو هەروەها ئەگەر مەقسوورەکە ڕوباعی بوو حوبلا دەتانین برێن حوبلی ئەو تەنها یائی نسبمان تێخست دەتانین برێن حوبلەوی ئەلفەکەمان کردە ئەسلی واو دەتانین برێن حوبلاوی لە نێوان لام و واوەکەش ئەلفێکمان لە بۆ زیاد کرد هەروەها عەلقە تا برێن عەلقی عەلقەوی عەلقاوی هەر سێکیان هەر هەر نەسەبن ئاگادار بن برایان هەروەها نەسەب لە بۆ ئیسمی مەنقوس ئەگە ئاخیرەکەی حەزف ببوو بۆ نمونە بە قاضی وەگرین القاضی القاضی کاتێک اسمی یائی نەسەبی تدەخیم بخۆ یائی نەسەب یائی مشەدەدە یائێکی بەخۆی هەیە یائی مشەدەد هاتبوونە چەند یا سێ بەخۆ یائی هەیە دوی یائی نەسەبی دوو دانەیە سێ کەواتە یائێک لێرە حەزف دەبێ بۆ من دەبتە چ القاضی الباغی الباغیون ئەدێکە حەزف ببوو دەگەڕێتەوە. قاضین حەزفە کە دەوی چی لێ بکەن کاتێک دەکەینە یەسەب دەبتە قاضیون یاکە دەگەڕێتەوە. ئەو هەر بە هەمان شێوە بە خۆتان سەیری کەن ئەگەر ئشکالێک و شتێکتان هەبوو دواتر ئەوکەن لێرە شتێک هەیە حەز دەکەم بزانن لە لاپەڕە 153 بۆ نمونە ئەبوو بەکر ئەگەر مانەوێ ئیزافە بکەین بکەینە نەسەب لێرە چ دەکەین کەلیمەی یەکەم دەستکاری ناکەین دووەمی دەگۆڕین یعنی لە بۆ ئەبووەکە یائی دروست زیاد ناکەین لە بۆ چی زیاد دەکەین یاکەی لە بۆ وشەی دوم کە بەکرەکەیە چ دەڵێن بەکریون بەکریون ابن عباس کەسێک گە نسبەتی خۆی بداتە پاڵەوان پێیان دەگوترێت چێ عباسی مەشهورنا خلافەی عباسیەکان چونکە نسبیان دەچوو سەر ئیمامی عباس ڕزای خوای لێ بێتن ئوم کەلثوم دەبتە کەلثومی یعنی سەدری کەلیمە چی لێ دێ؟ نامینی ئاگادار بە ئەبوو بەکر ئەبەکە ئیبن ئیبنەکە نەما ئومەکە چیان لێ هات؟ هەمووی حەزف بوون تەنها کەلیمەی دووەم یا ئینەسەب هەروە عەبدولئەشهەل عەبدەکەی حەزف دەکەین دەبتە ئەشهەلی عەبدولمەناف دەبتە مەنافی جزئی یەکەم ئەوە ئەوە لە ئیضافە ئەدی ئەگە مەسجد بوو مەسجد یعنی چ بوو چوو بە ناو یەکتر بەعلەبەک تەمەشاکە ئەو جارەی چیان حەزفە بی ئی دووەمیان حەزفە بی ئەو جارەی بەک بخۆی بەعل بەک دەبتە بەعلیون کافەکە چی لێ هات حەزف بووە ئێ هەروەها ئەگە ئیسنادیش بوو تەئەبەتە شەڕەن دەرێ چ تەئەبەت یعنی شەڕەکە حەزف دەبیتن ئەوە وەکو نمونە حەزم کرد بزانن ئاگادار بن با بچینە سەر تەزغیر لاپەڕە 157 تەزغیر یعنی کچکەکردنەوە کچکەکردنەوەش تغيير يطرأ على الاسم لتحقيق فائدة ما ويسمونه التحقير دائما ئەسڵی تەزغیر ئەسڵەکە لە بۆ تحقیر یعنی کەم کەم زانین بە کەم کردنەوە بە کەم زانین بەڵام ئەوە وەکو ئەسڵ ها بەڵام بە مەنایت کەش دێ دێسە باز دەکەین من فوائده یەکەمشیان تەزغیرە کچکەکردنەوە شاعیر ئەوە کەسێک گەورە بی دەرێن شاعیر هەدەگە بمێ شاعیرۆکە دەتە چێ شوەیعیرا کاکە ئەوە شوەیعیرە دەرێن ها یعنی شاعیر نییە کچکەتر ئەوە ئەگەر لە شأنی کەم کەینەوە ئەو کەمیەکەمان عەزمان کرد کەمیەکەی کەم کەینەوە بۆ نمونە درهەم بوو بەس عددی کەم بوو درێن دوڕەی هیمەت چەند درهەمۆکە ها ئێ باش ئەو جارەی ئەگەر کاتەکە دوور بوو مەجالەکەی زۆر بوو مانەوی نزیکی کەینەوە بۆ نمونە عەسر ئێستاوە بەیانیە لۆ عەسرێ مەجالەکەی زۆرە ئەگەر مانێ کاتەکەی کەم کەنەوە دێن چێ دێن قوبەی لە عەسری نزیکی عەسر باش ئەوە لە بۆ زەمانە ئەدی لە بۆ مەکان بۆ منە دوێنە مینبەر دوێن تەزغیری دوونەیە مینبەر ئەو شوێنێکەوە خوتبەی لەسەر دەدرێ ئەگەر مانەوێ لەوێ نزیکەینەوە نزیکی مینبەر دەێن دوێنەل مینبەڕی ئەوە نزیک کردنەوەیان هەروەها تقریب المنزلە التحبب ئەو جا لە بۆ خۆشەویستیە کو لە کوردەواری دەین حەموکە حەموکە حەمەدی دەکەینە حەموکە ئەوە تحبب ئاگادار بن بنیە ئوخەیە لقمان عەلەیهی سەلامیش دەرێتە کوڕەکەی خۆی یا بنیە نارە یا ئیبنی ها کوڕە خۆشەویستەکەم ها ئێ ئەخ برا عینە ئوخەیە لە باتی برێ ئەخ ئوخەیە کچکە دەکەیتەوە بەڵام ئەوە چیە تەحەبوبە خۆشەویستە ئەو جارێ تعەتوف سۆزی بتەوێ بدەیتێ ئەسحاب برێ ئەسحابی دەرێ ئوسەیحابی ئەوەگە خۆشەویستیان بدەیتێ واروە لە بۆ تعظیمیش بەکاردێ بەڵام بەسرەکان دەن کاکە ئەوە شتێکی زۆر ناشیرە تو معقولە شتەکە بەخۆی گەورەی ئەتو وڵا تەزغیری کەی بڵێ وڵا هەر دەن شتێکی ناشیرنە بۆیە بەسڕی ڕێ پێ نادەن بۆ منە دەواهی داهیە داهی ینی عەبقەری ئەتو برێ دوێی هیە عەبقەری ناوەکە لە چێ لەفزەکەش بکەی دوێی هیە یعنی کوبری ناگو زیندەگەر یەک نا بۆیە بەسڕی ڕێ پێ نادەن بەڵام دیارە غەیری بەسڕیەکان ڕێیان پێدایە ئەزاوە ئەو فائیدەکان ئەو فائیدەکاندا چۆن کچکە دەکەین و شتەکان چەند مەرجێکی هەیە ئەوە زۆر گرنگە یەکەم شت دەبێ ئەوی کچکە دەکەین و اسم بی کاتە فعل و حرف کچکە ناکرێنەوە دووەم شت ئەو اسمە دەبی متەمەکین بی متەمەکین چییە؟ یعنی ئەتو نابێت ضمائر و اسمی ئیشارە و اسمی موصول ئەوانە نابن، چونکە گۆڕانکاریان بەسەردا نایەتن. سێم شت دەبێ ئەو شتە قابل بی لە بۆ کچکەکردنەوە، بەخۆی کچکەبی خۆ کچکەتر ناکرێت، قابل بی یعنی تەقبول بکاتن ها. بەڵام هەندێک شت هەیە نابی کچکێک کێتەوە، بۆ منە کەبیر گەورە تێبری کوبەیر ها، چکە شتەکە تو فائیدەکە لەوەیە کە گەورەت کردێ، کە تو کچکەی دەکەی فائیدەکەی نامینێ. جەسیم شتێک هەیکەلێکی زۆر گەورەی هەبی دەبێت بری جوسەی عظیم عظیم ئاخرەوە. ولا الأسماء الرسل ناوی پێغەمبەران نابێت قسە بکرێنەوە، چونکە ئەوان شأنیان وایە گەورە بکرێن، نابێت و بچی ناوەکانیان تەزغیریان کەیت، کەەوە نەقیضە کۆ ناکرێتە. هەروەها دەبێ ئەو شتە بەخۆی لە ئەسڵدا تەزغیر نەبیتن. چۆن کومەیت خۆی تەزغیرە، تەزغیری کەمەتە ها. کومەیت حوسین کچکەی حەسەنە، تو نابێ ئەو تەزغیرە بچی تەزغیر کەی، چونکە ناکرێتن. زوهەیر ئەوانە نابیتن، یعنی ئەوەی بخۆی لەسەر وەزنی فعیلە ناوی زارەشکە کچکە بکرێنەوە. شێوازەکانیشی سێ وەزنی هەیە، زۆر گرنگە ئەو سێ وەزنە بزانن. فعیل یعنی پیتی یەکەم دەکەینە ضمە، یا پیتی عینەکەش دەکەینە فەتحە، پێش ئاخری چی لەوە زیاد دەکەین؟ یا. فەلس دەبتە چێ؟ فولەیس. قەلەم قولەیم. خۆی ماسا حەسەنمان هەیە کە کچکە دەکەێت دەبتە چێ؟ تە حوسەین ها؟ حوسەین کچکەی کچکەی حەسەن یا. ئەوە سوڕەی یەکەم فعیلە، دووەمیان فعیل. بەسمان لە بە زیاد کرد عینێکی تر. دیرهەم دەبتە چێ؟ دورەیهیم. جەعفەر جوعەی فێڕ. ئی سێم یا وەزنی سێم یا ئێشکە زیاد دەکەین ئەجارەی لە یەکەمیان چمان لە بۆ زیاد کرد بە زیاد، لە ئی دووەمیان عین، لە ئی سێیەمیان سڕێچ دێتەوە سڕێ یا دێتەوە جارێ. بۆ منە میسباح دەبتە چێ؟ مصیبیح. قندیل قونەی دیل. عصفور عصیفیر ها تەیرۆکە ها چێشکۆکە. باش دەرێ فإذا صغرت خماسيا وليس الرابع من حروف المد، ئەگەر چار خمە پێنج پیتی بوو، باروەها پیتی چارەمیان حروفی مەد نەبوو، واو یا کە درێژ دەکرێنەوە ئەلف، ئەوە لەو حالەتەی چێت کرد دەگەڕێنەوە سەر چار پیتەکەی. سەر سەفەر جەل چەند پیتە؟ پێنجە. کە دەکەینە تەسغیری دەکەینەوە لامەکە دەڕوا دەبتە سوفەی ریج، سوفەی ریج و هەروەها سوفەی ریج بە یاش، ئەوە فعیلە ئی دووەمیان. هەروەها فەرەز دەق دەبتە چ؟ فوڕەی زید. قافەکەمان چ کرد؟ حەزف کرد. بەڵام ئەگەر لە حروفی مەد بوو عەندەلیب ها دەبتە چ؟ عونەیدیل. عنکەبوت عونەیکیب، عونەیکیب. ئەگە حەذفیشی تێدا بوو ئێستا عیدەتون بەخۆی لە وەعدەیە، زینەتون لە وەزەنەیە، هەردوو واویانی حەذف بووە. کە تەصغیریان دەکەین مەحذوفەکان چ لێ دێن؟ دەگەڕێنەوە. عیدە دەبتە چێ؟ وعیدە. زینە وزەی نا. مونذ دەبتە چێ؟ مونەیذ. ئەگەر حەذف لە ئاخیر لە لامی هەبوو دەم یەد فەم سەنە ئەوەنە هەموو حەذفیان تێدا هەیە. دەم هەندێک دەرێن دەمە و واو حەذفە، هەندێک دەرێن دەمەیی یا حەذفە. کاتێک دەکەینە تەصغیر دەبتە دوومەیی، دوومەیی. ئێ ئەدی یەد أصله يدون، يديون دەبتە چێ؟ يدية، يدي یا حەذفەکە چی لێ هات؟ گەڕاوە دەغم کرا دەگەڵەکەی تر. فەم فوەیها، فوەیها. سەنە هەندێک دەڵێن ئەسڵەکەی سەن و هەندێک دەڵێن سەن سەنهەتون. ئێ دەبتە چێ؟ سنەیوەت یان سنەیە، ئەوە کچکەی ساڵیە. ئەدی ئەب خۆی ئەسڵەکە ئەبە و واوی هەیە دەبتە چێ؟ ئوبەیە، ئوبەی، ئوبەی ها کچکەی چییە؟ کچکەی ئەبیە تەصغیر کراتەوە. ئەدی مەیت دەبتە مویەید، مویەید.. ئەدێ خێر و شەڕ کە لە ئەسڵەکەیان ئەخیەر و ئەشەڕن دەبتە خویەیر ئەویت کەیان شوڕەیر شوڕەیر شوڕەی زۆر عەرەیە ناو عەرەبە ها شوڕەیر ئەوە کچکەی چیە کچکەی شەڕێ جەوەرە شەڕی بکەی شڕ ڕێ چی لێ بێ ها ئەوانی تر عینە بە هەمان شت سەیر کەن حەزفیان تێدا بۆ نمونە با بێنە سەر مضاعفی هیڕەمانێ هیڕە دەبتە هۆرەیرەتنا هۆرەیرە کچکەی چیە کچکەی هیڕەیە ئەدی دوب دەبتە دوبەیب دوبەیب ورچۆکە ها ورچ ورچۆکە با بچینە سەر لاپەڕە 163 بۆ منە تەمڕەتون خورما ئەگە بڵێن کچکەکەی کەین و چی لێکەینەوە تومەی ڕەتون ها دنکەک بێ دنکەکە شکەکەیەوە تومەی ڕەتون ئەدار دار يعني خانوو دوەیڕە ئەدی نار نوێرە ئاگرە ئاگرۆکە عین عیینە أذن أذي يد يدي قدم قديمة ئەدی سعاد تە سعید سعید زەینەب زویەی نەب شادێکی تێدا هەنە ئاگادار بن چیمان ما گرنگ ئەوەی کەوا گرنگە ئەو کەنچ برا سەیرکەن و بزانە گەر ئشکالێک و شتێکتان هەبوو با بێنە سەر ئیضافە لاپەڕە 170 ئاگادار بن لە ئیضافەش ئێستا عەبدوڵامان هەیە کاتێکەوە کسکەی دەکەینەوە وشەی ئەڵڵا جل جلال وەکو خۆی دەمینێ تەنە عەبدەکەت بدەچێ تۆ عوبەید عوبەیدوڵڵا عوبەیدوڵڵا کسکەی چییە عەبدوڵڵا ئەبوو بەکر ناکەینە بوو کەیر تەنها یەکەم کسکە دەکەینەوە ئەب بۆتمان چێ دەبتە ئوبەی ئوبەی بەکر ئەم دەبتە ئومەی مەتوو بەکر 170 بەعلەبەکمان هەیە عینە دەبتە بوعەی لەبەک بوعەی لەبەک بەڵام ئیسنادی مركب إسنادي تأبط شران در ولا يصغر المركب الإسنادي تأبط شران لأن صدر الاسم فعل قبل التركيب والأفعال لا تصغر. تأبط شران كناكرتها لەبەرئەوەی تأبط لە ئاستدا فعلە فعلیش تصغیر چونکە یەک لە مەرجی یەکەم بتێن گوتمان یەکونە ئیسم دەبێ ئیسم بێ نابێتن بێتن بەڵێ باش هەندێک ناومان هەیە لە ئەسڵدا کچکە کراوەیە بۆ منە جومەیل اسم طائر اللجين الفضة الكميت أويس سكيت جميز سويداء سويداء القلب ها وك وكثر مجيء المصغر في الأعلام أو شتانمها قريضة جهينة هذيل سليم حنين جبير سعيد كوري جبير ها عزير عزير پێغەمبەر سەلامی خوای لێ بێت قوسەی بوثەینە ئەوانە هەر بەخۆی کچکە کران و هەر لە ئەسڵدا کەواتانە جارێککە تەزغیر ناکرێن و ناتانی جارێککە دەستکاریان بکەن. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.